دەستگرتنی براکات کاتێکە زوڵمەکە، زوڵ مستەمەکە. اون سور ئەخاکە ظالی من ئەو مەظلومن. براکات سەرخەکە زوڵمیشی کرد و زوڵمیشی لێکرا. یعنی کاتێکە تۆ برایەکە دەبینی کەسێکە بینی زوڵم ئەکە، تەعداەکە، زیادەڕەوییەکە، لەشتێکە، ئەبێ دەستی بگری، فێری کەی، ئامۆژگاری کەی، دەستی بگری بڵێ ئەو ئیشەی تۆ ناشەرعیە، ئەو پاراستنی برایەتیە. ئەوە مهمە. ئێمە ئەگەر چاومان نوقان لە ئاسی یەک کە برایەکین تۆر خراپەیەکت کرد بینی شم لەگەڵتم چاوم لێ نوقان، ئەو برایەتی ڕاست نییە، ئەوە دڵسۆزی نیە بۆ تۆ. ئەگەر خراپەت کرد دەستم گرتی یا تۆ دەستی منە گرت، ئەمە نیشانەی برایەتیە، نیشانەی دڵسۆزیە بۆ یەکتنی. بۆچی؟ چونکە تۆ کە من دەستی تۆم نەگرت، تۆ ئەو ئیشە بە شەرعی زانی، مەسەلەن ئەوە بە شەرعی زانی. بۆیە گرینگە ئێمە دەستی یەک بگرین لەوەدا نێڵی خراپەکەی، نێڵی زوڵمکەی. ئەگەر وامان کرد برایەتەکەمان ڕاستەقینەی دڵسۆزانەی بۆ یەکتنی.